شراوەکانی سنووری ناحی قادرکەرەم و لەیلان و شوان و تەچی جەباری و قەرانجیری پاکردووەتەوە لە مەراسیمێکیشدا ڕادەستی خاوەنەکانیان کرایەوە. بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین لە سلێمانی بە هاوکاری هەرێک لە ڕێکخراوی MAG و ڕێکخراوی میر تا ئێستا زیاتر لە 48 ملیۆن مەتر دووجاری لە ناحیەی قادرکەرەم و لەیلان و شوان و تەچەی جەباری و قەرەهەنجی لە مین و تەقەمەنی پاکردۆتەوە. لە مەراسیمێکشدا ئەو زەویانە ڕادەستی خاوەنەکانیان کردەوە کە دەکاتە 70% ئەو چێڵگانەی مین ڕێژکراون و زۆربەیان دەکەونە سنووری پارێزگای کەرکووکەوە. تا ئێستاش نزیکەی 4000 مین و تەقەمەنی هەڵگراونەتەوە. لە مەراسیمێکدا بەڕێوەبەری گشتی کاروباری مین لە سلێمانی سوپاسی ئەو ڕێکخراوانی کرد که هەماهەنگیان کردووە لە پاکردنەوەی ئەو زەویانە. ئاماری ناوچە پاکراوەکانی خسر و تاچیتشی کردەوە. وەک بەڕێوەبەرایەتی گشتی مین هەموو توانایەکیان دەخەنە گەڕ بۆ پاکردنەوەی خاچی کوردستان. هیواشی خواست خاوەنی زەویەکان دووبارە دەست کەنەوە بە کشتوکاڵ و پەرە بە بواری کشتوکاڵی بدەن. ماوەی چەندەها ساڵە زەویەکانی ئێوە دیلن بەدەست مین و تەقەمەنیەوە. حکومەتی هەرێمی کوردستان لە ساڵی 2005ەوە کە ئەرکی ئەم بەرنامەیە گرتووەتە ئەستۆی خۆی لە ئەم دەڤەرە و لە هەموو ناوچەکانی کوردستان بەڵێنی ئەوەی داوە کە قسوور نەکا و ئەوەی لە توانای دابێ جێبەجێی بکا بۆ ڕزگارکردنی بست بە بستی ئەو ناوچە مێرێشکراوانە. ئەتوانم بە دڵخۆشیەوە بە ئێوەی بڵێم کە ناوچەکەی ئێرەک، ناوچەی کەرکووک، ناوچەی گەرمیان، ناوچەی قادرکەرەم، ناوچەی لەیلان، ناوچەی شوان پشکی شێری بەرکەوتووە لە هەوڵەکانی حکومەتە و لە هەوڵەکانی ئەو ڕێکخراوانە بۆ ئازادکردنی زەویەکانتان. دەبەری چەمچەماڵ لەسەرەتای ئەم بەرنامەیەوە حەتاکو ئێستاکە 47 ملیۆن مەتر دووجاری هەبووە. 47 ملیۆن مەتر دووجار پیس بوو بە مین و تەقەمەنی. لەم 47 ملیۆنە 31 ملیۆنی تایسا پاکراوەتەوە، واتە بە نسبەتی زیاد لە 65% پاکراوەتەوە. لە ناحیەکانی قادرکەرەم و شوان و لەیلان و قەرەهەنجیر 30 ملیۆن مەتر هەبووە. لەو 30 ملیۆنە 70 ملیۆنی پاکراوەتەوە کە ئەویش نسبەیەکی زۆر لە 50% زیاترە. هەر لە مەراسیمەکەدا هەردوو نوێنەدەی ڕێکخراوی MAG و ڕێکخراوی میر تەکیدیان کردەوە لە پاکردنەوەی سنوورەکە. لە بەرامبەردا خاوەن زەویەکان ستایشی بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین و هەردوو ڕێکخراوی MAG و میریان کرد. ئاماژەیان بۆ کرد هەوڵەکانیان دەخەنە گەڕ تاکو دووبارە پەرە بە بواری کشتوکاڵی بدەنەوە. ئێمە زۆر مەمنونین لەو لوژنەیەکەوە ئەو ئەرزانەیە پاکردووەتەوە. ئێمەش بۆ دڵنیایی تاکو ئیستە ناوێریاین بەڕاستی لە دوورەوە سەیر ئەو ئەرزانەمان ناکرد لەبەرەوەی جێیسی قەمە بوو. ئێمەش ئینشەڵڵا لە ئیستەوە دووە دەست بەکارەوین نایەلینەوە ئەرزانە بە بەلاش بڕوات بۆ ئەوەی کەوە بەکاری بێرین بۆ داهاتی کوردستان. لەخوا بە زیاد سەمەتە هیچ مەترسیێک لەسەر ئەرزەکانمان نەما بەکێنە فەلاحات ئینشەڵڵا بۆ گەرمجە و هەموو کارێکی زەراعەت بەکاری دێن بۆ بژانەوەی هەرێمی کوردستان ئینشەڵڵا. ئەمە زۆر مەمنونین لەم منەظەمەیە کە هاتووە لە ناحیەکەمان بۆ زۆیەکانمان پاکەوەکان ڕزگارمانی کرد لەو ئەرزانەی سەگشتمان ئیچەرین و بەپێی ئامارێکی بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین لە سلێمانی لە ساڵی 1962ەوە تا ساڵی 2014 زیاتر لە 400 کەس بوونەتە قوربانی مین. هاوکات ئەو زەویانە ماوەی زیاتر لە 40 ساڵە کشتوکاڵی تێدا ئەنجام نەدراوە. تای حاجەڵا، کەناڵی ئاسمانی کەرکووک.